سندیکای پارێزەرانی تاران سەمینارێکی لەسەر دیاردەی کۆڵبەری ڕێکخست و لەم سەمینارەدا ژمارەیەک لە پارێزەران و نووسەران و هەروەها بەرپرسی ناوەندی بەرەنگاربوونەوەی قاچاغ چەنووتارێکیان پێشکەش کرد. لە سەرەتای سەمینارەکەدا پارێزەر ساڵح نیکبەخت لە وتارێکدا باسی لەوە کرد کە کۆڵبەری دیاردەیەکە کە بەهۆی هەژاری و بێکاریەوە دروست بووە و لە کۆی پێنج پارێزگای ڕۆژاوا و ڕۆژەڵاتی ئێراندا 40 بۆ 50 هەزار کەس کۆڵبەری ەکەن. ئاگادارین هێشتا بابەتی کۆڵبەری وەکو دیاردەیەک بوون تەنانە لە ڕۆژانی ڕابردوو 2 بۆ 3 کۆڵبەریش کوژراون. واتا تاکو ڕیشەکانی ئەم دیاردەیە کە هەژاری و نەبوونی و هەلی کارە لەناو نەبرێت دیاردەی کۆڵبەریش دڵنیا بنکەێ. لە درێژەی سەمینارەکەدا پارێزەر حەمید ڕەزا مووسەوی ئاماژەی بە بابەتی یەکسانی کۆمەڵایەتی دا و باسی لەوە کرد کە بە پێی دەستوری ئێران ئەبێت هەر تاکێکی ئێرانی بە شێوەیەکی یەکسان سوودمەندی ئیمکانیات بێت. در قانون ئەساسی در اصول متعدد مثل اصل 48 لە مادە جیاوازەکانی دەستوری ئێراندا بۆ نمونە لە مادەکانی 48 و 3 و 28 و چەندین مادەی دیکەدا ئەرچی داوە بە حکوومەت و دەسەڵات کە کۆمەڵێک ماف بۆ هاوڵاتیان دابی بکەن، لەوانە دابینکردنی ئیش و شوێنی نیشتە جێبوون و خواردن و تەندروستی، واتە تاوەکو ئەمانە دابین نەکرێ هاوڵاتی مافی خۆی وەرنەگرتووە. ئیجاد مسکن، تغذیه، رعایت بهداشت و مسائلی از این قبیله. هەروەها عادڵە خەلیفی نووسەری ئێرانی کە ڕۆمانێکی لەسەر کۆڵبەران نووسیوە ئاماژەی بە گرنگی ئەم بابەتە و هۆکارەکانی نووسینی وەها کتێبێک کرد. من کاتێک یەکەم جار سەردانی هەورامانم کرد گەیشتمە ئەو ئەنجامەی ئەگەر کارێک بۆ کۆڵبەران نەکەم و ئەم ڕۆمانە نەنووسم تا کۆتایی ژیانم هەست بە شەرمەزاریەکەم، بۆیە بابەتی کۆڵبەریم هەڵبژارد. یەکێک لە بەشداربووەکانی سەمیناری کۆڵبەری سەرهەنگ ئەمینی بەرپرسی ناوەندی بەرەنگاربوونەوەی قاچاغ لە ئێران بوو. ئەمینی ڕوبەڕووبوونەوەی هێزە چەکدارەکانی لەگەڵ دیاردەی قاچاغ بە ئەرکی ئەو هێزانە ناوبرد و هەروەها ڕایگەیاند سەرمایە گوزاری لە ناوچە سنووریەکان باشترین ڕێگایە بۆ نەهێشتنی دیاردەی کۆڵبەری. منطقەیەکی ترانسیت میشە، خەڵە ڕەدوبەدەل میشە، دەبڵین فەرد میاد این خەڵە ڕۆژەڕۆژە. ئێمە بازارچەی سنووریمان هەیە بۆ ئالوگۆڕ یاساییش تومان، بەڵام لە دەوری ئەم بازارچانە ئەوەی بکرێت نایاسایی، بەڵام بڕوامان بەوەیە کە ئەو ناوچانە پێویستیان بە سەرمایە گوزاری و ڕەخسانی هەلی کارە تاوەکو دیاردەی کۆڵبەری و قاچاغ نەمێنێت و ئەو ناوچانە پێش بکەون. سەمیناری کۆڵبەری دەرفەتێکی باشی ڕەخساند بۆ کارناسان و پارێزەران و هەروەها بەرپرسان کە بە شێوەیەکی ڕاستەوخۆ بیرووڕای یەکتر ببیستن و بیر لە دۆزینەوەی ڕێگاچارەیەک بۆ ئەم دیاردەیە بکەنەوە. ساما سلێمانی، کورتسات نیوز، تاران.